مەلای جزیری دناف پێشەنگە نوێژەیە کوردیە تەساوفیدا درێزایەک هەمدەیە. دیوانە تەساوفەیە جزیری گۆ هەتا ڕۆژایەمە ئیرۆ هاتیە دناف بەرهەمێن ئەدەبی نییە بە کوردی داهاتنە نویساندن و جەهێکی بێهەمپادە جێدەگرێت. مەلای جزیری 40 ساڵێن داویین ژیاناخوا 200 ساڵە 17 هەندە ژیایە و دوێ دەماگۆ متەسەوفێن گرنگ وەکە فەقیە تەیران و ئەحمەدێ خانیل ئاناتۆلیا، باو رەسوول بەرزەنجی و شەمسەدون ئاهلاتی العراقێ و شەهابوددین شازیلی الئیرانی ژیاییدا جێهگرتیە. دوێ سەردەمێدا دەماگۆ تاریقەتێن جور بە جور دناف کورداندا بەلاوبوونا خەباتێن زانستی و تەساوفی بە کوردی نویسین وا دەست پێکردنە. دیوانە مەلای جزیری دوێژەیە کوردیە تەساوفیدا دناف کوردێن ئاناتۆلیا و دەروێوێ دە بێهتر بربچاف و باندۆرکەرە. وێ بەرهەمێدا دوارێ وێژەیەدا دناف کوردان دە پۆزیسیۆنا فارسیە بێهەمپا هێژاند و ئیسپات کردگۆ بەرهەمێن وێژەیی بە کوردیژی دکارن بێندایی. پشتی مەلای جزیری قالیتە و هێژمارە بەرهەمێن وێژەیی نیە کوردی زێدەبوون و گۆهەرینا ئێرێنیە دجواکێ دە دژیانە جواکی دەجی خۆدەدا دەر. ژڤیا لیڤا وەختێ گۆ تێ مێزێکردن تێ فێمکردن گۆ مەلای جزیری دە پێشکەتنا وێژەیە کوردیە تەساوفیدا خۆناخەکە گرنگ بوو. ناوێ مەلای جزیریە ڕاست ئەحمەدێ کوڕێ محەممەد ئەلبوتی ئەلجەزێریە. هەر چەنج بۆ تاریخینش دایکبوون و مرناوی ئاگاهین جودا بێن داینجی لێ دلێ کۆلینێن زانستی و ئەکەدەمیکێن داوی دەهات دیارکردنگۆ ئەو دە ساڵا 1567 دایک بووە و دە ساڵا 1640دا لە جزیرێ دە 75 ساڵیا خۆدا وەفات کردە. مەلای جزیری پەروەردەیە خۆیان مەدرسەیە گۆل جزیرێ دەست پێ کردبوو لە مەدرسەیەن هەرەما دیاربەکر حەقاری و ئیمادیە بەردەوام کرد. وێ دەمێ مەدرسا میر عەبدال لە جزیرێ مەدرسا سۆر، مەدرسا میر حەسەنی وەلی لە مقوسێ، مەدرسەیە قوبەهان لە ئیمادیە ناوەندێن زانستیە دەهاتن زانین گۆ گەلک عالم و متەسەوف لێ پەروەردە بوونە. مەلای جزیری حتا 30 ساڵێ خوا پەروەرداهیا مەدرسێ دۆماندیە. ji mamosteyê xwe mola Tehayê gol Amedê jiyana xwe berdewam dikir, îcazeta zanistiyê jî wergirtiya û demeke melatî û mamostetî kiriye. Melayê Cizîrî yê got di Sofîtiya Kurdî de xala werçerxanî ye, kengî û çawa berê xwedayê tesawufê derheqa wê de destê me de tu malûmat û qethî tune ye. Bi giştî li ser hinek beytên di dîwana wî de tê gotin got ew mensûbê terîqeta Neqşebendî ye. Melayê Cizîrî got di dîvana xwe de behsa şefaetê jî kir, xwe weke girtiyekî di zîndana cîhanê de dibîne. Melayê Cizîrî ji bo got xwe ji wê girtiyê xilas bike, ji pêxember daxwaz dike gol cem Xwedê bibe şefaetkar û derheqa şefaetê de van beytan dinivîse. Dîlberê serdarê xuban ez nizam agah heya, de heps û zîndanê esîr û girtiye derman daya. Gitiye mayîm de hepsê kî golem mehder bikit, carekê navê me binit pur sewabek zêde ye.